ساڵی 2008 و سەرزەمین گێژی گێژاوە. سەردار حەمەلاو، ناسراو بە باکی، شاعیری ناو بێدەنگی، لە تەمەنی 55 ساڵیدا بە نەخۆشی کوتوپڕ بە یەکجاری ماڵاوایی لە شیعر و قەڵەم کرد. باکی یەکێکە لە شاعیرانی کاروانی ئیسلامی و قەڵەمەکەی بۆ خزمەتی ئیسلام و شیعری نیشتیمانی و خووڕەوشتی جوان بەکارهێناوە. کاک سەرداری من بەس برای من نەبوو برای هەمووی هەڵەبجە و شارەزوور بوو هەر من بۆی پەرۆش نیم هەمووی هەورامان و شارەزوور و هەڵەبجە بۆی پەرۆش کابرایەکی دیندار شعری ئیسلامانە معدل قەڵەمەکەی بەس شعری ئیسلامی و ئەم شتانەیە نووسی کابرایەکی زۆر فەقیر بوو. ڕاستی وەفاتی کاک سەردار هەموو خەڵکی شار ئەوەی کە ناسیبێتی لە هاوڕێیان و دۆستان هەموو پێی غەمبار بوون برایەکی بەڕێز و خۆشەویست ئیماندار ئەوەی کە ئێمە هەستمان پێکردی وەڵا نوزکی علی اللە احدا بەڕاستی قەڵەمێکی بە بڕشت و لە موناسەبەکانە ئێمامان بینی کەسێکی زۆر بە توانا بوو بەڵام بەداخەوە هەروەکو هەڵەبجەی بێناز ئەویش بێناز بوو لەبەر هەژاری و فەقیری و لەبەرئەوەی کە کەسێکی ئەو گرنگیەی کە خۆی لە ئاستیا بوو پێی نەئەدرا. ئاری عەبدوللەتیف لەبارەی کۆچی دوایی سەردار حەمەلاو پەیامی جیاوازی هەیە و پێشنیارێکیش بۆ شیعرەکانی باکی پاش خۆی دەکات. ئێستە کە لە پرسەکەیا خۆم ئەبینمەوە هەست بە جۆرێک لە شەرم و شەرمەزاری ئەکەم کە نەمانتوانیوە بە پێی پێویست فۆکسی میدیا و ڕاگەیاندنە ئیسلامیەکان بە تایبەتی بخەینە سەر دەق و تێکستەکانی. بەداخەوە ئەم برا بەڕێزەمان بە درێژایی کاروانی ئەدەبیاتی ئیسلامی لە هەرێمی کوردستانە لە دوای بەهاری 91 کە خەڵک ڕاپەڕی و کاروانچی ئیسلامەتی دروست بوو لە هەرێمی کوردستانە پێم وابێ ئەم کەسایەتیە و کەسایەتیەکی ئەدەبی کلاسیکی دەرکەوت ئێستاش بەڕای من ئەکرێ لێ توێژینەوەی ڕەخنەگرانی ئیسلامی و ئەدەبیاتی ئیسلامی لە ناو ڕابوونی ئیسلامیە ئیش لەسەر دەق و تێکستەکانی بکەن. وەعدی پێغەمبەری خوایە و ئەبێ هەر بێ، نابێ ڕۆژی قیامەت بێ هەتا پەرچەمی ئیسلامی بەسەر ڕۆمادا دەشەکێ. سەردار حەمەلاو باکی سێ کچ و کوڕێکی لە پاش خۆی بەجێهێشتووە. خاوەنی دوو بەرەمی بڵاوکراوەی شیعرییە. یەکێک لە شاکارە زیندووەکانی باکی شیعری شێخی نوورانییە کە بۆ مامۆستا مەلا عوسمان عەبدولعەزیزی ڕەحمەتی نووسیویەتی. باکی، شاعیرە بێدەنگ و هەژارەکەی هەڵەبجە، کەسایەتیەکی کاریگەر، بەڵام دوور لە خۆ دەرخستن، وەک وەسفیان کردووە وەک هەڵەبجە لە هەژاریدا سەری نایەوە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.